لە پێشوازی سیوەکی ئازار ساڵڕۆژی دامەزراندنی حزبی شیووعی عێراق و حزبی شیووعی کوردستاندا هەردوو ڕێکخراوێکەتی لاوانی دیموکراتی کوردستان و یەکێتی گشتی قوتابیانی کوردستان لە قەزای کفری ماراسۆنێکی ماوە درێژیان بۆ ژمارەیەک وەرزشکار ئەنجامدا. وەکو وەرزشوانێک زۆر پێخۆشحاڵم کە پلەی یەکەم بەدەست هێناوە. لێرەوە ئومێد دەکەم هەموو وەرزشوانان پلەیەکی باش بە وەرزش بدەن، وەرزشیان خۆش بێت، چونکە وەرزش جوانترین شتە لە ژیانی هەر تاکێک ئەگەر بتوانێت بە شێوەی جوان پەروەردەی بکات. بۆ لەم ماراسۆنە داتوانم لە دووەم بەدەستبێنم هەست بە خۆشحاڵیەکی زۆرەکەم دەستخۆشی لەو کەسانەکەم کە ماراسۆنیان ڕخست بۆ بەرەوپێشتنی وەرزش لە شارەکەمان. لە ماراسۆنەکەدا 40 یاریزان بەشدار بوون و ماوەی درێژی ماراسۆنەکەش 4 کیلۆمەتر بوو. سەرپەرشتیارانی ماراسۆنەکەش بەم شێوەیە قسەیان کرد. ئەم ماراسۆنەی ئەمڕۆ لە یادی ساڵڕۆژی حزبی شیووعی کرا. ئێمە سەرەڕایەوەی دەستخۆشیمان هەیە بۆیان ئەم ماراسۆنە لە بەنداوەکەی کفریەوە تاوەکو مەشتەلەکەی کفری یعنی چەخی شاری کفری کراوە. ماوەکەی تەقریبەن 3-4 کیلۆمەتر ئەبێ. تەواوی وەرزشکاران بەشداریان تێکردووە، نزیکەی 40 کەس 50 کەسە بن. براوەکانیش لە یەکەمەوە تا دەیەم بوو، پیرۆزبایی لە هەموویانەکەین. ئەمڕۆ وەکو ڕێکخراوە جەماوەرەکانی حزبی شیووعی یەکێتی لاوانی کوردستان و یەکێتی گشتی قوتابیانی کوردستان بە بۆنەی ساڵیادی دامەزراندنی حزبی شیووعی عێراق و کوردستانەوە هەستن بە ئەنجامدانی ماراسۆنێک بۆ وەرزشوانان و گەنجانی شاری کفری. خۆشبەختانە ماراسۆنەکە بە سەرکەوتوانە کۆتایی هات، خەڵاتماندا بەش کرد بەسەر یەکەم و دووەم و هەتا دەیەم و خەڵاتی ئامانجمان خزمەتکردنی لاوان و وەرزشوانانی شاری کفری بوو. هەر بۆ بۆنێ ئەمە بە بۆنێ ساڵیادی دامەزراندنی حزبی شیووعیەوە بوو. بە پاشمانزانی ئەم یادە بەم چالاکیە ئەنجام بدەین. چالاکیەکان بۆ بەرزڕاگردنی یادی 83 ساڵەی دامەزراندنی حزبی شیووعی عێراق و حزبی شیووعی کوردستان بەردەوام هەیە. لە شارۆچکی کفریش بە ئەنجامدانی ماراسۆنێک یادی ئەو دوو حزبە پیرۆزکرا. نیزام شبیب، کەناڵی ڕێگا، کفری.